هلا بمنا مشيدا إبراهيم خليلة خلقي عفرينم من دمك ليرة كانم جا بونو ببوني نوروزو أورو أهنج كليرة جرا ببوني نوروزوش بيروز بايلة همو تشار بارتي كردستان لكم تبع شور بباكور روج هرات روج آوا كمن خلقي روج آما هو دار مصالش كيما أوها العفرين بيكين للشاري خوم أو أجري نوروز بيروز كين إن شاء الله همو تام بيروز بي نوروزة نوروزة جشنا وفيروزة نوروزة نوروزة جشنا وفيروزة موتشك مدامن يار جشنا تفيروزة جشنا تفيروزة موتشك مدامن يار جشنا تفيروزة جشنا تفيروزة سڵاو من ناوم ئارا پشتیوانە خەڵکی شاری کۆیم پیرۆزبایی لە هەموو گەلی کوردێک دەکەم کە ئەمڕۆ نەورۆزە نەورۆز کەشێکە کە دەبێت کە جلی کوردی لەبەرکەیت و کوردایەتی خۆت بسەلمێنی من تەمەنم 9 ساڵە هاتووم بۆ قشڵەی کۆیە بەشداری لە نەورۆز دەکەم و ئاگرە جوانەکانی کە ساڵانە نەورۆز کە ئاگری دەکەنەوە و کە ئێمە جلی کوردی لەبەر دەکەین کەشێکی زۆر خۆشی هەیە و کوردستان خاکێکی زۆر جوانە دا سروشتی زۆر جوانی هەیە ئێمە ساڵانە بەشداری لە نەورۆز ئاگری نەورۆز دەکەین زۆر سوپاسانە سلاف ناوی مهێلین دارایە از جشن نوروز الهمو گل کردستان پیروز دکم هر چهار پارچه کردستانه و هوادارم سالانو از جشن نوروز لقامش لول بازار خور روش آوای بکم. سلام من علي أكرم أنا جشن الهمو اللي پیروز دکم خالشی روجا هوادارم همو جشن بخوشی دا بسبین نساش لقشی کوین بزرگشی کردی جشن اللي بسر دابين پیروز باي لهمو شوينك دكين دستوش. من ناوم شانا علي زۆر دڵخۆشم کە ئەمڕۆ لە کۆیا سنجاق لە قشڵەی کۆیا ئامادەمە لەم ئاهەنگە ئامادەمە و دەمەوێت جەژنی نەورۆز لە هەموو کوردی کوردستان پیرۆز بکەم و زۆر دڵخۆشم کە جلی بەرگی کوردیم لەبەرە و زۆر سپاس. ميلي كيف كان؟ دڵخۆشم بەبووین کە جلکی کوردیم لەبەر کردووە بەبوونەی نەورۆز ماگەلێک جوانە ناوفێوی کوردستانە وارێما جێهێژینە قەشانگ و پڕ ئەڤینە وارێما باخێ گولە خۆشتوی لەبەر دلە وارێمە زۆر شیرینە هەمی دەما ڕەنگینە نەورۆزەوە جلکی کوردیم لەبەر کردەوە زۆریش خۆشە پیرۆزبایی لە هەموو کەسێک. سڵاتانە بێت من زیلان زیرەک خۆشحاڵم بەشداریم کردووە لە ئاگرکردنەوەی نەورۆز لە قشڵەی کۆیا.